بابی 39، باب ما يقول إذا دخل بيته. ئینسان کاتێک ئەڕواتەوە ماڵەوە، بۆ ناو ماڵەکەی، چێ ذیکرێک ئەخوێنێ و چی ئەڵێ؟ طبعا ئەم بابە زۆر گرنگە بەڕاستی. زۆربەی ماڵەکان کە بەرەکەتیان لێ هەڵگیراوە و کێشە و مەشاکیل و ئاشوب و ئاژاوەی تایە، سەبەبەکەیەوەیە بێئاگان لەم ذیکرانە. لە ناو ماڵەکانیانە شەیتانیان داوت کردووە و ژوورێکی تایبەتیشیان ناوەتێ VIP تیا بژی، نەک شەیتانێک، شەیاتینیان داوت کردووە. لەبەرەوەی ئەم ذیکرە ناخوێن. خۆ گەر ئەم ذیکرانە بخوێنن، پارێزراوە بن لەو شەیتانانە و لەو شەیاتینانە. فرمودەکە جابری كري عبد الله يرته فرمي أنه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول: إذا دخل الرجل بيته فذكر الله عند دخوله وعند طعامه، قال الشيطان: لا مبيت لكم ولا عشاء هنا. وإذا دخل ولم يذكر الله عز وجل، قال الشيطان: أدركتم المبيت. فإن لم يذكر عند طعامه، قال: أدركتم المبيت والعشاء، مبيت والعشاء. ئەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم فەرمی: هەر کەسێ بڕواتەوە بۆ ماڵەکەی، هەر پیاوێ بڕواتەوە بۆ ماڵەکەی، کە چوویە ژوورەوە بڵێ بسم الله و سەلام بکا لێیان، ئەمە ذیکری اللهی کردو. و کە دانیش نان بخوا بسم الله بکە، ئەمە دیسان ذیکری اللهی کردو. ئەگەرەوە بکە، شەیطان بە شوێن کەوتەکانی ئەڵێ: لەم ماڵەیانە شوێنی مانەوەمان بۆ هەیە و نەخواردنیشمان بۆ هەیە بیخۆین، بۆیە با بڕۆین لەم ماڵە، لەو ماڵە ڕۆین. لەو ماڵە پارێزراوە بە لە شەری شایەتین تر. مەلایکە ڕوویتیەکە، بەرەکەت دابەزێتە ناویان، کێشە و مەشاکیل نامێنێ، بینیان خۆشە بێ، ڕێگەکەون. بەڵام کابرایەتەوە ناڵێ بسم الله و ناڵێ سەلام عەلەیکم و نەدانیشە نان بخوا بڵێ بسم الله، ئێڵێ شەیطان کە هاتە ماڵەوە ذیکری ئەڵای نەکرد، ئەڵێ بەخوا جارێەوە ئوتیالەکەمان مسۆگەر کرد، بزانین بە خواردنیشەوە یان نا. فەرمێ کە دانیش نانی خوار بسم الله نەکرد، ئەڵێ وەخەی بە خواردنیشەوە، با بخۆمان هەر لێرە بین، داوەتی ئەم ماڵە بین. ئەی دە قوڕ بەسەرەوە ماڵی شەیاطین داوەتی، قوڕ بەسەرەوە ماڵی شەیاطین جێگای تایبەت و خواردنی تایبەتیان هەیە. ئێ وەڵی هەرچی بەرەکەتە لێ بڕێ، مەلایکەی تیا نامێنێ، کێشیان زۆرە بێ، مەشاکیلیان زۆرە بێ، ئاشاویان زۆرە بێ. ئەو هۆکاریەوەیە کە زۆرێک لە ماڵەکان ئەو کێشە و مەشاکیل و ئاژاوی تیا. یانی چی تێچێ؟ با چیتەوە ماڵەوە، هەر لەبەر خۆتەوە، ئەگەر شەرمەکە ئەوانیش گویان لێبێ، هەر لەبەر خۆتەوە لە بسم الله، سلام علیکم، ئاوا بڕژورەوە. ئەوە ڕاونەری شەیطانەکانە کە دانیشتی نان بخۆی بڵێ بسم الله، هەرچی شەیاطینە ڕاویێنێ تاوە نەجاتە. شتێکی زۆر زۆر گەورەیە بۆتەوە. دەی سبحان الله، ئەگەر بێت و شەیطان زەفەری پێ بەرێ، واو لێ بکات شەرم بکەی، یا واو لێ بکات تەریق بیتەوە، نەیڵی یا لە بیرتی بەرێتەوە، ئەنجا بزانە تۆ چۆن شەیاطین دعوەتەکەی بۆ ماڵەکەی خۆت و لەگەڵیانەژی. فرمي نوع آخر: عن عبد الله بن عمرو بن عاص قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا رجع من النهار إلى بيته يقول: الحمد لله الذي كافاني وآواني، الحمد لله الذي من علي بأفضل من علي فأفضل، أسألك أن تجيرني من النار. فەرمودەکە لە صحیح مسلم هاتووە بە شێوەیەکی تر، بەم شێوەی کە ئەم هێناویەتی صحیح نییە، بەڵام لە ئەنەسەوە هاتووە، فەرمێ إذا آوى إلى فراشه نەک بيته، کە رسول الله صلى الله عليه وسلم هاتەوە ماڵەوە ئەچیە جێگاکەی، فراشی تر یا بۆ دانیشتن یا بۆ خەوتن، ئەی فەرمووە: الحمد لله الذي أطعمنا وساقانا وكافانا وآوانا، فكم من من لا كافي له ولا مأوى له. رسول الله صلى الله عليه وسلم کاتێک هاتەوە ماڵەوە دانیش لەسەر ڕاخەرەکەی، ئەی فەرموو: هەرچی سپاس ستایشە بۆ الله جل جلاله پەرستراوی بە حەقمان، کە تێری کردوین لە خواردن و تێر ئاویشی کردوین و هەرچی پێداویستیمانە بۆی دابین کردوین و شوێنی مانەوە حەوانەوەی پێداوین کە ماڵە، چونکە زۆر کەس هەیە نەخواردنی هەیە و نە شوێنی مانەوە و ژیانیشی هەیە. زۆر کەس هەیە خێمەیەکی دەست ناکەوێت لە ژێر. پاشان فەرمێن نوع آخر: لا أبو بكر الصديق وفرمي قال رسول الله صلى الله عليه وسلم قال: يا رسول الله صلى الله عليه وسلم، علمني دعاء أدعو به في صلاتي وفي بيتي. قال: قل: اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت، فاغفر لي مغفرة من عندك وارحمني، إنك أنت الغفور الرحيم وأكرم الأكرمين. فەرمێ أبو بكر الصديق ها ولا رسول الله صلى الله عليه وسلم، فەرمێ رسول الله صلى الله عليه وسلم، ذیکرێکم فێر بکە لە نوێژما بیڵێم و کاتێکی ئەچمەوە ماڵەوە بیڵێم. یەعنی مە ذیکری چوونە ماڵەوەی و ذیکرێکیشە لە نوێژ ئەتوانی بڵێ: اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت. ئەی پەروەردگارم، من ستەمێکی زۆرم لە خۆم کردووە و هیچ کەسێ لە تاوان خۆش نابێت تۆ نەبی. فاغفر لي مغفرة من عندك، لێم خۆش بە لێ خۆشبوونێکی تایبەت لەلایەن خۆتەوە، هیچ تاوانێکم پێوە نەهێڵی. وارحمني إنك أنت الغفور الرحيم وأكرم الأكرمين. ڕەحمم پێ بکە، بەزەیت پێما بێتەوە. سۆزت هەبێ بۆم، تۆ لێبوردە و بەسۆزی وە تۆ بەڕێز و ڕێزلێگری. ئەمە ذیکرێکی گەورەی ئینسان ئەگەر بێت و ئاگاداری بێ ان شاء الله ئیسفادەی لێکا بۆ ماڵەکەی.